سڵاوتان لەبێ و ئەم کاتە و هەموو کاتێکتان باش هیوامان باشی و دڵخۆشی و ئارامی ئێوەی ئازیز و خۆشەویستە و سەعات چوارە و کاتی پێشکەشکردنی بەرنامەی کۆرسات مەگەزینە لە تەوەری یەکەمەوە دەست پێ یەکەم و ڕەنگە بپرسن ئەمە چیە بە دەست منەوەیە؟ ئەم کاسێتە بۆ و ئەم گۆرانیە بۆ لە دەستپێکی بەرنامەکەمە؟ لە سەردەمێکا ژین کە زیرەکی دەستکرد کە خەریکە هەموو شتێکمان بۆ کات بە کۆد و ژمارە و شتەکان ئەوەندە خێرایە و پێشکەوتنەکان ئەوەندە خێرایە خەریکە ڕۆحیەتی هەموو شتێک نامێنێت و و ڕۆحیەتی لە هەموو شتێک سەندۆتەوە لەم کاتەیە خەریکە زیاتر یەکەم هاوڕێیان پێم بەڵێن کزیکە لەم کاتەیە گەنجێک بڕیاری داوە پێچەوانەی ئەم شەپۆلە مەلە بکات و بڕیاری داوە کە دەنگی قەوان و دەنگی کاسێتەکان تەنیا لە ڕابردووە نەمێنەوە و ڕابردوو تەنیا یادگاریەک نەبێت بەڵکو ببێتە ئارامییەک بۆ ئەم جەنجاڵییەی ئەم ڕۆژگارەی ئێستامان، بیری لەوە کردۆتەوە کە دووبارە کاسێت و قەوانەکان بکاتە بیرۆکەیەک و دووبارە ئەم کارانە زیندوو بکاتەوە، ئەویش زۆر بەڕێز بینەر میرزایە کە وەک دیزاینەر و لە هەمان کاتدا وەکو collector لە ئێستایا میوانی بەرنامەی کوردسات مەگەزینە و سڵاوت لێبێ و زۆر سڵاو لێبێ زۆر زۆر سپاس. بەڕاستی چێژم لێ بینی و هاوڕێیانم پێیان وتم کزیکە غەریب بوو دەنگی خۆم نەئەهات بەڵام بەڕاستی حەزم لێی بوو کە گوێ لە ئەو دەنگە بگرم دەنگی هونەرمەندی نەمر حەمە ساڵح دیلان لە ڕێی کاسێتیشەوە بێت زۆر تایبەترە تۆ نەوەی دیجیتاڵیت بەڵام بیر و هەست و خەیاڵت لای ئەنەلۆکە بۆ ئەنەلۆک بۆچی لە کاسێت و لە قەوانە هەبوو کە تۆی ڕاکێشا بەلای خۆیا هەست و سۆزی توێ ڕاکێشا بەلای خۆیا کە ئەم بیرۆکەیەت بۆ بێت؟ سەرەتا زۆر زۆر سپاس پێم وایە لەم دنیا خێرایی ئەمڕۆیە کە هەموو شتەکان بوون بە دیجیتاڵ و تۆ توانی لە پلاتفۆرمەکانە زۆر زۆر بە ئاسانی و بە خێرایی گوێ لە هەر هونەرمەندێ بگری کاتەوە بەڵام گەڕانەوە بۆ کاسێت دووبارە ئەو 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 چێژە بەخشێتەوە بە ئینسان کە بچێتە ناو واقعی بابەتەکەوە گوێ لە هونەرمەندەکە ئەگرێت و ڕێزی لێ ئەگرێت. کاسێت و قەوان چی تیایە زیرەکی دەستکرد هەرگیز ناتوانێت بیکات و بچێت بەلایە. ئەو خشەخشەی خۆی ئەو خشەخشەی کە لە سەرەتای لە هەموو کاسێتێک و قەوانێکا هەیە ئەمە بۆ خۆی ژیانە بۆ بۆ خۆی پاراستنی ئەو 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 مێژووەیە کە بۆ نمونە لە هەشتاکانە لە حەفتاکانە لە شەستەکانە هەبووە و ڕیکۆردی لەسەر کراوە و گرنگتریشە بەلای لە ڕووی لە ڕووی میوزیکەوە گرنگترە چونکە quality یەکی تەواو جیاوازتر پێشکەشەکەن لەوەی کە هەیە. بەڵێ ئەمە کاسێتەکانیش وەکو قەوانەکانیش چەند کارێکی ئەویست تا گوێ لە گۆرانیەکە گرین و ڕەنگە گۆرانیەکە لە ناوەڕاستی کاسێتەکەیا بووبێت بەڵام ئێمە لە سەرەتای کاسێتەکەیا بووین و پێویستمان بۆ بۆ بینە ناوەڕاستی کاسێتەکە پاشان گوێ لەو گۆرانیە بگرین کەواتە چەند شتێکی پێویست بووە تاکو ئێمە گوێ لە گۆرانیەک بگرین ئەمە چێژی هونەرە بەڵام ئێستا بە کلیکێک گوێ لە ملیۆنان گۆرانی ئەگریت. بێگومان وایە و ئینجا تۆ ئەم ئەم کاسێتانە کە لە ماڵەوە هەڵی ئەگریت یعنی تۆ بە فیزیکاڵی کە هەڵی ئەگریت ئەوەیە کە لە ماڵەوە ڕێزی ئەم هونەرمەندە و گرتووە لە پاڵ کتێبخانەکە تا هونەرمەند ساڵح دیلانە هەیە حەمە ساڵح دیلانە هەیە قار دیلانە هەیە ئەم هونەرمەندە کۆنە کوردیانە. بەڵێ دەستت خۆش بێت هاوڕێیان چیت پێڵێن ناڵێن تۆ خەریکی چیت خۆت بە چ بەزمێکەوە خەریک کردووە کوا باوی ئەم کاسێت و خەوان و شتانە ماوە با بێ مەسا لە سەردەمی زیرەکی دەستکردین لە سەردەمێکی پێشکەوتوین لە ڕێی ئەنتەرنێتەوە لە ڕێی کلیکێکەوە کام گۆرانیەمانەوە گوێی لێگرین وایە بەڵام یان ئەوانیش نەخێر ئەڵێن بەڕاستی تۆ پارێزەری کەلتوری بوون بە دوو بەشەوە بەشێکیان ئەو ئەو ڕای تۆیان هەیە پێیان وایە کە سەردەمی نەک ئەو ڕەئی تۆ پێیان وایە ئەو لە سەردەمی دیجیتاڵە ئاسانترە و ئەمە تەنها سەرئێشەیەکە بۆ من کە ئەم کاسێتانە دووبارە دروستەکەمەوە بەڵام پاراستنی پاراستنی ئەم کللتورە و ئەرشیفکردنیان بەلای منەوە گرنگترە لەوەی کە لەم سەردەمە خێرایی دیجیتاڵە تۆ زۆر زۆر بە ئاسانی بتوانیت هەر گۆرانیەک بتەوێت لێی بیت. باشە مسەجەلیان پێ وتووە، تەجیلیان پێ وتووە، قەوانیان پێ وتووە، کاسێت و قەوان و هەموو ئامێرانی کە لە بەردەستمانە بووە تاکو چێژی هونەریمان پێ ببەخشن گۆرانیەکمان گوێ لێ بە و بە پیرانمان ئەمانیان بەکارهێناوە بەرکەوتنمان هەبووە لەگەڵیانە چێژمان لێ بینیوە و بۆنیان هەبووە خشەخشیان هەبووە گۆرانیەکانی بەڵام ئەم تام و چێژە ئێستا نەماوە، ئەکرێت بڵێین ئەمە بەڕاستی چێژی هونەر لەم شتانەیایە؟ من پێم وایە بەڵێ بەڕاستی چێژی هونەر لەمانەیایە، چونکە تۆ کاتێکی بۆ نموونە من وەک خۆم کاتێکی تایبەت تەرخانەکەم بۆ ئەوەی کە کاسێتێک play بکەم و چەند دوو سەعات یان سەعاتێک بە تایبەتی تەرخان بکەم بۆ حەمە ساڵح دیلان یا هەر هونەرمەندێکی دیکە. خۆت بەڕاستی هەر گوێ لە کاسێت ئەگریت؟ بەڵێ بەڵێ. کاسێت، قەوان و سیدیش. هەر شتێک کە physical بێت. پێکەوە کەمێک گوێی لێ بگرینەوە؟ بۆ نا. با کەمێک گوێی لێ بگرینەوە. بەڕاستی من چێژی لێ بینم. قوربانی. ئەڵا دەنگێکی زۆر تایبەت. ئەم گۆرانیە نوێیانەی ئێستا بیرت لەوە کردۆتەوە لە کارەکانی تۆیا جیان بێتەوە کاسێتەکان تەنیا بۆ ئەو هونەرمەندانە نەبن کە لە سەردەمانی پێشترا لە ساڵانی ڕابردووە هونەرێکی باڵایان پێشکەش کردووە بەڵکو هونەرمەندی لاویشمان هەیە کە هونەرمەندی باشن گۆرانی باشیان هەیە ئەم کاسێت لەم کاسەتانەیان جێگای نەبێتەوە؟ خۆشحاڵانە ماوەی پێشوو هاوڕێیەکم پەیوەندی پێوە کردم کە ئەیەوێت هەنێ track ی میوزیکی کە ئیش لەسەر بەرهەمهێنانیان ئەکات لە ڕێگەی کاسێتەوە بڵاو کاتەوە پاشان لە social media لە digital media بڵاوی کاتەوە بێگومان هەر کەسێک پێی خۆش بێت هەر هونەرمەندێک پێی خۆش بێ من ئەتوانم کاسێتی بۆ دروست کەم. باشە ئەمە تەنیا خولیایەکە و کاتییە یان نەخێر بۆ هەمیشەیی لەگەڵ بینەر ئامێنێتەوە؟ ڕاستی ئەم خولیایە من دەمێکە هەمە بەڵام تازە پیشانی ئەیەم و بڵاوی ئەکەمەوە پێشم وایە هەمیشە لەگەڵما ئەمێنێتەوە تا کاسێت مابێت و هەتا حەمە ساڵح دیلان. خواست چۆنە لەسەری؟ بەدەمەوە هاتن چۆنە؟ بۆ ئەو کەسانەی کە بە بیرۆکەکەیان زانیوە، بە کارەکەی تۆیان زانیوە تا چەند دڵخۆشن بەم کارە؟ لە ڕاستیا خەڵک زۆر زۆر داوای ئەکات بە تایبەت کاسێت بەڵام کێشیان ئەوەیە کە لەم ڕۆژەیە بۆ نمونە من وەک خۆم مشکیلەم هەیە لەوەی کاسێتی بەتاڵ نەماوە کاسێتم دەست ناکەوێت زۆر بە زەحمەت پەیایانەکەم ئەو کەسانەش مشکیلان هەیە کە player یان دەست ناکەوێت بۆ کاسێتەکان ڕەنگە ئەوە تۆزێک وا لە خەڵک بک نەگەڕێتەوە بۆ کاسێت. ئێمە هەمانە کاسێتیشمان هەیە و player یشمان هەیە وەکو ماڵی خۆمان پاراستومانە و بەڕاستی چێژی هەیە کە هەر بە بینینیان چێژی لێ بینین چەنی پێچێت چەنی تێچێت کاسێتێکی لەم جۆرە ئەگەر ناتوێ باسی نرخی باسی مەکە بەڵام چەند کاتی پێچێت بۆی کە کەسێک کات بێوێت کاسێتێکی هەبێت گۆرانەکان لێ لەبەر ئەوەی لە سفرەوە تا سەد هەموو کارەکان خۆمیکەم هەم دیزاینی کاسێتەکان هەم تۆمارکردنیان لەسەر کاسێت بۆ من کەمێک کاتی پێ ئەچێت لە بەرەوەی جیهازی زۆر زۆر گەورەم نییە بتوانم لە هەمان کاتا چەند کاسێتێک کۆپی بکەم بۆ نمونە ئەلبومی گۆرانی بێژێک ئەگەر 48 دقە بێ بە 48 دقە توانم کاسێتێک record بکەم. باشە جاران لەسەر وەرەقەیەک ناوی هەندێک هونەرمەندە نووسرا و ناوی گۆرانیەکانیشانە نووسرا ئەبرا بۆ تەسجیلاتێک یا بۆ تۆمارگەیەک کە بە کوردەکەی بیڵین ئەیان و لەسەر کاسێتێک ئەم گۆرانیانەم بەڕیزبندی بۆ دروست بکە بۆ منە گۆرانێکی هونەرمەند مەزهەری مەرزی فەرقی گۆرانێکی هونەرمەند مەزهەری خالقی گۆرانێکی هونەرمەند حەسەن زیرەک بەم جۆرە پێیان کەس هەیە ئاوا لێو داوا بکات؟ بەڵێ بەڵێ ئەتوانم ئەوەی بۆ پێیان چی؟ پێیان وت کۆکتێل بەڵێ کۆکتێل لە ناو تەسجیلاتەکانە پێیان وت کۆکتێل بەڵێ هەر کەسێ بیەوێ ئەتوانم بەڵام ئەوەی تۆزە جیاوازترە لەم ڕۆیە کە منێکم ئەوەیە دووبارە من دیزاینەکەمەوە بە شێوازێ لە شێوازەکان branding ێک ئەبەخشم بە کاسێتەکە. چۆن ئەم دیزاین و branding ە چۆنە ئەتوانم سەیرێکی بزانین؟ فەرموو. مەبەستت چییە لەو ئەوەی کە ئەیڵێیت؟ بۆ نموونە ڕەسمەکان تازە ئەکەمەوە بۆ نموونە لێرە مامۆستا ڕەفیق چالاکە تازەیان جا تۆ دیزاینەر بیت و حەزێکت بۆ ئەمە هەبێت ئەبێ کارێکی زۆر تایبەت و جیاواز بێت. مامۆستا ڕەفیق چالاکە تازەیەکەمەوە هەم وێنەکانی quality بەرزەکەمەوە لەگەڵیشا بۆ نموونە پارچەیەک شعر ئێستا ئەمە شعرەکەی پیرەمێردە دوو باشە ئەمە ئاوانەکەی زۆر جوانە. دوئاوانەکەی شوێن ماڵە گەورە لێرە ئەم شعرانەش دائەنێم و quality ێکی باشیان هەیە بە گشتی quality ێکی زۆر زۆر باشیان هەیە هیوادارم زیاتریش بەرزی کەمەوە. وەکو کاسێتەکان quality باشیان هەیە؟ کاسێتەکان quality ێکی باشیان هەیە هەم وەرەقەکانیش quality ێکی زۆر باشیان هەیە. شعرەکانە کە لەناو کاسێتەکانە لەناو بەرگی کاسێتەکانا نووسراوەتەوە. باشە شعرەکە پەیوەندی بە کاسێتەکەوە هەیە؟ بەڵێ بەڵێ ئێستا بۆ نامەی مامۆستا ڕەفیق چالاک ئەو شعرەی پیرەمێردی تیایە کە مامۆستا ڕەفیق چالاک وتویەتی ئەو دوو ئاوانەکەی شوێن ماڵە گەورە. باشە جا کاک بینەر کاتی خۆی کە ئەم کاسێتە بپچڕایە وایە چاکە کرایەوە هەر لە ماڵەوە چاکمانە کردەوە بالضبط چۆن چاکە کرێتەوە؟ پەنجە بۆیە بۆی پەنجە بەڵام تەکنیکێکی تریش هەیە و بە تیپە توانی چاکی کەیتەوە و هیچ کێشەیەکی نییە. باشە لێ منیش تێکیا وتە بۆی پەنجە بەس بۆی نینۆک. بەس شتێکی زۆر زۆر سەیر هەیە ئێستا بیرم کەوتەوە ئەم کاسێتانە هەڵبەت جارێ خۆم بەسەرم هات لەسەر speaker ێک ئەم کاسێتانەم دانابوو ئەمە بۆ هەر کەسێک کە بێ بیزانێت باشە کاسێت ئەم record انەی لەسەرێتی ئەم داتایانە بە هینێکی موگناتیزی لەسەر ئەم تەیپی ناو کاسێتە هەن ئەگەر موگناتیز نزیکی کەوێتەوە ئەم کاسێتە بەتاڵە بێتەوە ئیتر تەقریبەن پێنج کاسێت شەش کاسێت. ئەی بۆ هەڵکردنەوەی کاسێتەکە چی بەکارێنە؟ سا قەڵەم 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 قەڵەمێک تاوەکو سەرچۆپی یەکەین هەتاکو کاسێتەکە بە تەواوەتی هەڵەکەین و ئەیخەینەوە ئەوەڵی کاسێتەکە. دەستت خۆش بێت کاک بینەر زۆر زۆر خۆشحاڵت کردین بەڕاستی من زۆر دڵخۆش بووم کە ئەم تەوەرە بەر من کەوت و من باسم کرد کە ئەم کاسێتانە ئەم قەوانانە کە هەموومان یادگاریمان هەیە لەگەڵیانە ئەمە بەرەو کوێ ڕوات هیوای تۆ چییە بۆ داهاتووی ئەم خولیا؟ حەزەکەم هەموو هونەرمەندە کوردەکان سەرتا بکەمەوە بە کاسێت چونکە پێم وایە ئاوا زیاتر پارێزراوترن لە دنیای دیجیتاڵی و حەزیشەکەم زیاتر ئەم پیشەیە گەورە بکەم وەکو خولیایەکی خۆم. گەورەکردنی ئەم پیشەیە چییە؟ چۆن مەبەستت چییە؟ ستۆدیۆیەک یان هەر گەورەکردنی من نەبێت بەڵکو ئەو تەسجیلاتانەی کە هەن ئێستا لە کوردستانا یان لە سلێمانیا بە تایبەتی خەڵک هەر سەردانیان بکات و هەر تۆمارگە زۆر ماوە. تۆمارگە ماوە بەڵام خەڵک گەر شاری سلێمانی بە نموونەوە بگرین هەم شەقامی مەولەوی هەم شەقامی پیرەمێرد ئەمانە تۆمارگەی تایە و خەڵک سەردان بکاتەوە دووبارە بگەڕێتەوە بۆ کات خەڵک سەردانەکات ئەوەی کە تۆ لە نزیکەوە ئاگاداری تۆمارگەکان بیت بەداخەوە نەخێر. گرفتەکەەوە ئێستا ئۆتۆمبیلی ئێستا کاسێت ناخوات وەکو باسیشت لێ کرد کە player ی وا نەماوە کە بتوانین ئەم کاسێتانە بەکار بێنین لە ماڵەوە چی بکرێت بۆەوە؟ بیرت لەوە نەکردوتەوە کە ئەوەش کاری کارێکی تیا بکرێت بۆ ئەوەی کە ئەو کەسانەی خولیای ئەم کاسێتیان هەیە گوێ لەم گۆرانیانە بگرن لە ڕێم کاسێتانەوە بتوانن player ێکیان بە ئاسانی دەستکەوێت. تێئەگەم بیرم لێ کردوتەوە هیوادارم لە ماوەی داهاتوە و player ی زۆر بێنم بێم بە خەڵک. کە حەزەکەن گوێ لە کاسێت گرن. دەستت خۆش بێت کاک بینەر سپاس بۆ تۆ زۆر زۆر خۆشحاڵ بووین زۆر دڵخۆشت کردین قوربانی دەستت خۆش بە هیوای بەردەوامی بە هیوای کاری باشتر و گەورەکردنی کارەکەت دەستت خۆش بێت.